تازەگی هەواڵێک بڵاوبووتەوە لەبارەیەوەی کە مدیری تەلگرام باسی ئەوەی کردووە کە واتساپ جگایەکی ئەمن نییە و تەواوی پەیامەکانی واتساپ هەکەرەکان دەتوانن دەستی پێدا بکرێن. یەکەم شت ئەوەی کە لە نەزەرماندا بێت کە دوو کۆمپانی گەورەی واتساپ و تەلگرام و باقی کۆمپانیەکانی کە لەو زمینەیەدا پێکەوە کار دەکەن هەمیشە شەڕی ئیتلاعاتیان هەیە و ئەو شەڕی ئیتلاعاتیان بەردەوامە. کەوابوو ئەوان شەڕی ئیتلاعاتی خۆیان دەکەن. ئەو جۆرە پەیامانە کە بەتایبەت لەلایەن کەسێکی وەکو مدیری تەلگرامەوە دێتە سەر سەفا، ئەوەی ڕاستی بێ زۆرتر شەڕی بازرگانی بینی ئەو دوو کۆمپانیە لە نەزەر بن. تاو جگایی کە دەزانین خۆی واتساپ ئەمنیەتێکی زۆر باشی هەیە و بەتایبەت مدیری تەلگرام بەو ڕەویە تازەی کە گرتوویەتە بەر حتا ژیانێکی شخصی و تازەی کە لە بازە وڵاتێکیەتی زۆر قابلی باوەڕ نییە و زۆر قابلی ئیعتماد نییە. بە پێچەوانە واتساپ تەقریبەن دەتوانم بڵێم نەرمەبزارێکی ئەمنە دەتوانین کەلکی لێوەر بکرین بە شەرتێکی ئەمنیەتی خۆمان لەو نەرمەبزاردا پارێزی. لە مەرحەلەی ئەووەڵدا ئێمە بزانین کە واتساپ بە پێچەوانەی تەلگرام سرورێکی نییە بۆ یەکێت ئیتلاعاتەکان ڕابگرێت. تەلگرام سرووری ڕاگرتنی ئیتلاعاتەکانی هەیە، ساخت و پاختیش لەگەڵ زۆرێک لە وڵاتەکان دەکات. بەتایبەت وەختێک بواری سیاسی دێتە پێشێ، ئیتلاعاتی نێو سرورەکانی بەڕاحەتی بە جۆرێک دەفرۆشێت بە ئۆنلاین. کەوابوو واتساپ چەتەکان و فایلەکانی کە لەنێو واتساپدا دەژۆزرێنەوە لەگەڵ یەکتری ئەو ڕەت و بەدەڵ دەبن بە قەولی مارۆڤ لە هیچ کۆیەکی بەغەیرز لە نێو گوشیەکەی ئێمەدا یان لە نێو کۆمپیوتەرەکەی ئێمەدا زەخیرە نابێت. کەوابوو هەکەرەکان ئەگەر دەستیش بگرن بەسەر سێبەرەکانی واتساپدا ئیتلاعاتێکی زۆر سەیریان دەست ناکەوێت. دیارە لە مەباحسی ئەمنیەتیدا و لە نێو ئەمنیەتی کۆمپیوتەرەکاندا قەت ناتوانین بە قاتەییەت و سەد دەسەد بڵێین کە ئەمنیەتی و ئەپلیکیشنانە ئەمنیەتی ئەو شتانە پارێزراوە. بەڵکو بە پێچەوانە هەمیشە وەختێک ئێمە بە دنیای ئای پی ئەو وەسڵ دەبین، بە دنیای ئینتەرنێتەوە وەسڵ دەبین، دەبێت ئەوەش قبوڵ بکەین کە ممکنە حملەمان پێ بکرێت، ممکنە ئەسیری حملەی هەکێرەکان بین و یا ممکنە ئیتلاعاتەکەی ئێمە بکەوێتە دەستی هەکێرەکانەوە. کەوابوو تا ئەو جێگایی دەتوانین ئێمە بتوانین ئەمنیەتی خۆمان بپارێزین. ئەو زۆر زۆر مهمە کە بزانین چەند مەرحەلە هەیە کە بتوانین ئەمنیەتی خۆمان لەنێو شەبەکەەکانی وەکو واتساپ یا دیکە شەبەکانی وەکو ئەپلیکیشنەکانی کە بۆ سۆشیال میدیا کەلکیان لێ وەردەگرین بپارێزین. بۆ نمونە چەندانم مەسلە هەیە کە پێم خۆش لێدا باسی کرد. یەکەم ئەوەی کە ئەگە مکالمەیەکی حساسمان هەیە، ئیتلاعاتێکی حساس بۆ یەکتری دەنێرین، حتمەن تەئیدیە بگرین. ینی تەئیدیەکی کۆد گوزاری بوو، ینی کۆد گوزاری بوو بێ، تەئیدیەک بێ کە کۆد گوزاری بوو بێ، حتمەن بۆ مکالمە حساسەکانمان وەرگرین. با ئەوەی کە واتساپ بە سوورەتی پێشفەرز تەواوی مکالمەکان، تەواوی شتێک کە بینی دوو نەفەر دەگوازرێتەوە ڕەت و بەدەڵ دەبێت، دێنە کوتگوزاری دەکات. ئەمە جاری وایە زەرورەت ئیجاد دەکات کە ئێمە سەتی ئەمنیەتەکەی لەوەش زۆرتر بەرینە سەرێ. بۆ تەئیدی ڕەمزگوزاری یەکدانە مکالمە دەتوانین بچین لەنێو ئەو پەنجێرەی مکالمەی کە لەنێو واتسەپدا کردوومانێتەوە ئینکریپشن لێبدەین، یعنی ڕەمزگوزاری بکەین و یەکدانە بارکۆدێک بۆ ئێمە دێ و لەو بارکۆدە کە یەکدانە ئەڵگوی چل ڕەقەمیە کۆدێکی ئەمنیەتیە، ئەوە دەتوانین کەلکی لێوەرگرین، ئیسکەنی بکەین لەگەڵ مۆبایلەکەمان و بتوانین مکالمەکەمان زۆرتر ئەمن بکەین. یعنی یەکدانە لایەیەکی زۆرتر لە ئەمنیەت بە واتساپەکەمان بدەین. حتمەن ئیعلامە ئەمنیەتیەکان هەڵکەین، ڕۆشنی بکەین، نۆتیفیکیشنە ئەمنیەتیەکان هەڵکەین. تەئیدیەی دوو مەرحەلەیی یا
او رمزه دو مرحله که د بهمان به حتما حل کین او نمونه مثلا چین نو منیو ول نو سیټینګ دا نو اکانت کمان دا و تاییدیه دو مرحله یا تو ستپ وریفیکیشن حتما حل کین ام دیار ناتوانین واتساپ رمزی عبوری بودامنین یا قفلی بودامنین بلام دیسن بجورک دتوانین وریفیکیشنی بود اپنین بای که تنیا خوبان بتوانین وکو احره وکو اوثنتیکیشنی دو مرحله ای فقط خوبان بتوانین دستی پیو بکرین حتما پشتیبانگیری یا بکاپی کلاود اکی یا بکاپی هود اکی در جوری بدا نیو کلاود در چید او بینین غیر فعالی بکین بای که حریمی خصوصی خوبان پرایویسی خوبان دویده زورتر بپرزید هر وقت باس من کرد حتما زور زور وریابین لا او کلاو بردار یعنی که محیط دا دکره لفیشین دا دکره لانستان مسیجین من که بود انیرن لوانه دا ولو حملانه که لطریقی سوشیال میدیا و بتایی بند مسیج و ایمیل و اوشتانه و دکره حتما اگاداری اوانه بین کسای کنه ناسین مسیج کنی نکینه و کسای کنه ناسین شتیکیان که بود نردین تلیفونک من که بود را هیچ حتما جوابی ندینه حتما زوزو او اپلیکیشن ایم بتوانین اپدیتی بکینه و حریمی خصوصی خومن لنه واتساب در را بگرین تا او جگهی دتوانین اطلاعاتی شخصی کمتری خومن لنه سوشیال میدیا کن من دا و لنه واتساب کن من دا بکر بینین اگر بتوانین او روشنانه بگرینه بر پیش لحقیقت دایمه دتوانین بلین توانی مان امنیتی خومن تا آسته کی زور باش برس بکینه و امنیتی خومن را بگرین زور سپاس.